تەمەنم 25 ساڵە. هاوسەرگیریم کردووە بە ماوەی 3 ساڵە و خاوەنی مناڵێکی جوانم، کوڕێکم هەیە. تەمەن درێژ بێت. زۆر سپاس. لە سەرەتاوە، هەر لە سەرەتای هاوسەرگیریمەوانە مێردەکەم زۆر زۆر سارد بوو لەگەڵما، ئەنی هیچ هەستێکی نەبوو بۆ من، هیچ دەربڕینێک، هیچ سۆز و خۆشەویستێکی نەبوو بۆ من. ئەنی بە شێوازێک کە ئەنی وەکو وابێ هەر لەو ماڵەیانە، یان وەکو وابێ من لەو ماڵەیانیم کە دائەنیشێت، کە بۆ نمونە لە ماڵەوە ئەبین هەردووکمان بێکەوە سەیری تەلەفیزۆنەکەین، وەکو هەر ژن و مێردێکی ئاسایی دانانیشێت دوو قسەم لەگەڵا بکات، دوو گفتوگۆم لەگەڵا بکا. ئەنی کەسێکی کەم دووە؟ هەر کەم دوو، بێ موبالاتە، ئەنی هیچ وجودێکی نییە لەو ماڵەیە. زۆر ساردە لەگەڵم، زۆر زۆر بێنازم، هیچ قسەیەکی خۆشم لەگەڵا ناکات، هیچ دەربڕینێکی نییە. وەکو دوو هاوسەری ئاسایی ناتوانین لە ماڵەوە دانیشین، بۆ نمونە گفتوگۆ لەسەر شتێ بکەین، قسەیە بکەین، نانێک بە ئاسایی بخۆین. ئەنی دانیشین لەسەر ناخواردن هەر وەکو وا بێ ئێمە دوو کەسین هەر یەک ناناسین، دوو کەلیمە قسەم لەگەڵا ناکا. ئێ خۆت هەوڵیاوە بۆ نمونە بیهێنیتە قسە و قسەی لەگەڵا بکەیت؟ چۆن هەوڵی لەگەڵا ئەیەم دکتۆرە؟ ئەنی بێزار بووم لەوەی کە هەوڵی لەگەڵا بەم. لەسەر نانخواردنا ئەنیشین، لێ ئەپرسم خۆشە بە دڵتە؟ هەر ئەوەنە جوابیاتەوە ئەڵێ. هیچ قسەیەک لە دەمی ئەو پیاوە نایەتە دەرەوە، هیچ دەربڕینێکی بۆ من نییە. نازانم یانی چی لەگەڵا بکەم، بێزار بووم لێی. باشە ئەی لە شتی ترا باشە، بۆ نمونە مامەڵەی لەگەڵتا ئەوانی تری باشە؟ هەر ساردە. ساردە. بەس ئەی لەناو ماڵە، لەناو ماڵە بۆ خۆت، بۆ کوڕەکەت، بۆ پێداویستیەکانتان، بۆ شتەکانی تر باشە؟ قەت وەکو باوکێکی وەکو باوکەکانی تر نەبوو بۆ کوڕەکەم، دایمە باوکێکی سارد بووە. قەت نەمبینیوە کوڕەکەم کاتە باوەشی و دوو ماچی بکەن، دوو قسەی خۆشی لەگەڵا بکەن، دەستی بگرێ بیبا بۆ مارکێت یان بیباتە بازاڕ شتێکی بۆ بکڕێ. چەندێک پێیەڵێم با بڕۆینە دەرەوان، هیچ نەبێ لەبەر خاتری من نا، لەبەر خاتری ئەو مناڵە بچینە دەرەوانێ تۆزێ بگەڕێین یان دنیا ببینین، جەوێ بگۆڕین. ئەو پیاوە تاقەتی هیچ شتێکی نییە، تەنیا ئێوە لە ماڵەوە دانیشێت و ئێمەش لەگەڵ خۆی ببەستێتەوە لە ماڵەکەی. ئێ باشە من هاوسەرگیریم کردووە لەبەر ئەوەی بچمە دەرەوە لەگەڵ مێردەکەما بچمە دەرەوانێ، بۆچی ئەبێ هەر بە تەنیا بم؟ باشە ئەگەر تۆ لەگەڵ مێردەکەتا نەبێ، لەگەڵ هاوسەرتا، لەگەڵ خوشکەکانتا بچیتە دەرەوە یا لەگەڵ خزم و شتا بچیتە دەرەوە، هاوڕێ ڕێگری ئەوەت لێکا؟ نا ڕێگریم لێ ناکا، بەڵام هیچ تامی ئەوە نایە تۆ لەگەڵ مێردی خۆتا بچیتە دەرەوە. باشە. ئەنی ئەوە جیاوازە، ئەنی تاکەی من لەگەڵ خوشکا بڕۆمە دەرەوە، تاکەی لەگەڵ دایکا بڕۆمە دەرەوە، تاکەی لەگەڵ ڕەفیقا بڕۆمە دەرەوانێ. باشە ئەی بەعام پیاوێکی باشە یا پیاوێکی خراپە لەگەڵتا؟ پیاوێکی باشە، بەڵام لە ڕووی ئاکار و ڕەوشتانە کەسێکی باشە، هیچ ئینسانێکی چاو لە دەرەوە نییە، مەسرەفمانەکە باشە، بەڵام لە ڕووی سۆزداریەوە زۆر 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 ساردە. مرۆم هاتۆ پەنا بەرمە بەر شتی تر. چۆن یعنی شتی تر؟ لە ڕێی فەیسبووکەوانێ کەسێکم ناسی لە گروپێکە. بەڵێ. قسەی لەگەڵاکەم، بەهۆی پرسیارکردن و ئەم جۆرە شتانەوە یان ناسیم. نامە زۆر درێژە بە شتەکە بم بزەبت. پرسیارێکم کرد لە گروپێکە، گروپ چاتی هەروە پرسیار و وەڵام بوو. سوتفە ئەو کەسە جوابی یامەوانێ، دواتر لە چاتی تایبەتە قسەمان کرد و ئێستا من هۆگری بووم بە جدیەوە ئەو کەسەیە کە من ئەمەوێ. ئەنی وای لێ هاتووە ڕۆژێک قسەی لەگەڵا نەکەم شێت ئەبم، نازانم ڕێک هاتۆتە ناو مێشکمەوە. ئەنی هەر بە چات قساکەن، بینیوتە ئەو کەسە؟ یەک جار چوینەتە دەرەوانێ لەگەڵ هاوڕێ شتی ترمانە هەر هی ناو گروپەکە، بەڵام وەکۆی کە بە تەنیا بڕۆینە دەرەوە نا. یعنی ڕووبەڕوو بینیوتە کەسەکە؟ بەڵێ. باشە. قسەی قسەکەن بەیەکەوە چی باسەکەن بۆ نمونەک بە لە ڕێی چاتەوە؟ نازانم کە بێتاقەت بم ئەو یەکسەر لە بە شێوازی چات نووسینەکەشمەوە لێم تێگا، بەڵام مێردەکەم لە بەردەمیان بێتاقەتم یان پێڵم من بێتاقەتم هەر هیچ ئەڵێ هیچ نیە تۆزێک تر باشی، بەڵام ئەم لێمە پرسێ بۆچی بێتاقەتی، بەچی باش ئەبی. مجموعەیە شتی هەیە تر هەیە کە لەگەڵما ئەڵێت عەرز و ئاسمانی فەرقە لەگەڵ مێردەکەما. باش یعنی ئەو گرنگی پێت بە تۆ اهتمامت پێ؟ ینی ڕۆژێک خەتەکەی ماڵۆمان وەحتی جانەما بوو، بە پەلە تەلەفۆنم کردووە بۆم پڕکەنەوانێ، یەک ساعتی تری پێ بچوایە و قسەم لەگەڵ ئەوانە کردای ڕێک شێت ئەبووم. ئەنی لەگەڵ مێردەکەما دانیشتم لە ماڵەوە، ئەو بۆ خۆی مەشغوڵە سەیری مۆبایلەکان، سەیری تەلەفیزیۆنەکان، ئەم شتەکە ئەو شتەکە، من مەجبورە بم مۆبایلەکە ئاگرم بەدەستمەوانە. نازانم چی بکەم کوڕەکەشم کە ئەخەوێ من ناخەوم نازانم چی بکەم مەجبور message بۆ ئەوە نێرم هۆگری بووم بە جدی ئەو کەسەیە کە من ئەمەوێ لە ژیانما و لەبەر خاتری مناڵەکەم ئەی نەبووە ئەو ماڵ و مناڵی هەیە؟ نەخێر. نیەتی. نا نا. ئەی ئەو هەمان هەستی هەیە بۆ تۆ یا هەر ئەمە هەر بەس تۆ هەتە بۆ؟ نازانم ئەگەر ئەو ئەو هەستی و هەگربوونەی هەبێ بەڵام دایمە لێمە پرسێ دایمە هەواڵمە پرسێ قسەم لەگەڵا ئەکا زۆر دڵخۆشە بم بە بوونی. خاتوون گیان تەبعەن تۆ جارێک کە باسی ئەوهاکەی کە مێردەکەت سارد و سڕە و هیچ هەستێکی نییە بۆ تۆ واو لێ هاتۆ پەنا بەریتە بەر چات لەگەڵ کەسێکی ترا قسە بکەیت ئەمە جارێ موبەڕیر نییە بۆ ئەوەی کە ڕێ بە تۆ با وا بکەی هۆگری کەسێکی تر بی خۆشەویستی دروستکەی لەگەڵ کەسێکی ترا چونکە ئەمە لە هەم لە ڕووی شەرعەوە هەم لە ڕووی عورفەوە ئەمە شتێکی ڕێگە پێدراو نییە کە تۆ ئەیکەیت بەڵام لەگەڵ ئەوەشا کە تۆڵی گرنگیم پێیا و ئیهتیمام پێیا بەڵام مەرج نییە و تۆی خۆش بێت یعنی مەرج نییە مە خۆشەویستی بێ تر تۆ بڵێی من ناتوانم بەبێ ئەو بژیم لەوانەیە خۆشەویستی نەبێ هەر وەکو کەسێکی اعتیادی گرنگی پێت بات و ئیهتیمام پێ بات و گوێ بۆ بگرێ لەوانەیە گوێ بۆ چەندین کەسی تریش بگرێ بەڵام مەرج نییە تۆی خۆش بێ خۆ تۆ نازانی هەستەکانی ئەو چۆنە تا بڵێی ئیترە من کەسەیە و من ناتوانم بەبێ ئەم بژیم و ینی لەوە چێ ئەها جاری وا هەیە لە فەراخێکی عاتفیە بۆ کەسی بەرامبەر دنیای سیناریۆ لە مشکی خۆتا دروستەکەی بەڵام واش نییە کێڵێ ئەو سیناریۆیانەی کە تۆ لە مێشکی خۆتا دروستەکەی بۆ ئەو کەسە وابێت هەرە منە کە گوێت بۆ گرێ هەرە منە کە لێتە پرسێتەوە ئەزانێت چیتە و چیت نییە ئیتر وا مەزانە ئیتر ئەمە خۆشەویستیە ئەمە خۆشەویستی نییە ئەمە تەنها ئیهتیمامێکە و گرنگی پێدانێکە و تەواو هیچی تر نییە.